سلاوتان لوی عزیزان لم کرد پیام ده می ولام با شاسوار عبدالواحد سروشی جولانوی نوی نوی با ما بیار بشه لقص کانی کلمه یعنی گفته گویا که دوین ل کانالی انرژی او کردی اول لوی لکاتی که پرسیاری اوی لکر که هندی کس بایکوتی حال بجارد نکن با جور ولامی ده و که آوان گویا آگان لی هندی گروپی پشوکن که بایکوت کن و آوانا خویوتنی دروس کراوی دستی پارتینو فندو پارین لو پیدره و اوان ویو کاراکن که چیتیو پارتی سود مندی یکم بن یکم دوامیش کاتی که خلقنات چه بواری زیادتر بوی چیتیو پارتی کاتا و گوای بو سخته یا تزریدی زیادتر. البته هر خودی بانگشکی شاسوار بو حلب جاردنو دن کوکرنو بو لیستکی قصه زور حالا گره بلام لیره از ورترم اوی فوکس بخواه مسرم دو مسئله جاری پیش هرشته او فرهنگه و او کلتوره که او قصه پیه کاد هچ گروپه که لگل سیاسته که او نبه بپیچوانی او و سیاست که اتحامی ولی دا کلاینی که تر پاری پیه دا دیار فرهنگ و کلتوری چی کونه و هر خودی او فرهنگ و کلتوره لراستیه چند ساله شیطیو پارتی لبرامبر نیارانی خوانه لبرامبر خودی خوشیانه که لسه ده سالات ململانیان با بکاریانه ناو بویا هر بده سوگرتنی و کلتوره نیشان دریه که بو ناو روشی ام جولانه ویش که شاسوار عبدالواحد سروکاتیه کات اگر کسی لگل او نبه اگر کسی اگر بخلق بلای مچن توهم تن بلیسته که اویش نبه به شیطیو پارتی و اوابی او اتیامی باب که من بشانازی والم که یکم لا هر صورانی حزب کمونیستی که کاری کردستان و یه سیاستی بایکوت من گرتو تبرلم کاته یا بشان از یوالم کلان با کلان لگه خلکا کو بینو هر شوینه دست من پیان رابگا پیان علین مچن بودنگدان بایکوت بکن و روژی سینو ابی روژی چول بونی ملبندکانی دنگدان بی ایتر او پاساوی که او گوایا گروپ گروپی بچوکن و گوای او تنان نویشیان ازانه لگرین بو خوی و من پیم وای بجیل وی که یه رتای و برنکل روانگی خلقانی که بجیانی واقعی بیست و حو سالیان جیانی جیر ساید صلاتی حزب کانی کردائیتیان تاقی کردو تو وزانن اوان به جور ولامی پیداویسی کانی جیانیان و تامین بونی جیانیان نادنوا هزی که تریش که حل توقی و خوی لسر اساسی بازرگانی و پارکو کرنو هاتو تدروا ناتوان به جور و امیده با بخلق و خوش خیالی با بخلق اگر نوی نوی شانسی اوی ببید چند دنگی کش بهینه نیشانه باشبونی برنامه که او نیا که من لم پایم کرده دا جی اوم نیا ولامی اوانه با موا خالکانیان با موا بگیره زورتر بوویا که سیستمی پرلمانتاری تی جوان بکه که بخلچی نیشان بدا بیل لآلوگور ریشهی نکنو که بخلکی نیشان بدا بیل لآلوگور شورش جرانه نکنو و که بیل لخل بیل لولانانی امده صلات لرکی ایراده سر بخوی خویانو نکنو بویا به همیان حالک سمایان بویا چید یو پارتیا شوکتا سل ده صلاتن و هیچ بای که یعنی اونه پارو پولو ملیشی گورو به هیزیان هیا که حال بجاردن هبه یا نبه هرچی یک هبه خویان ده صلاتی خویان بشوی که داسه پاوی بس سری خلکو بیلنو اوی که هیا پرده پوش کردنی که بو روایتی دان بو ده صلاتی اوان که هرچی لو پروسه بجدار به خوش خیالی دانه بجداره لخوش خیالی دانه با خلق که دموکراسی و پرلمانی تازه بو جوره کارتون شقوش ریشی لکردسانه هیا قابلی وی آینده که گشترو جیانی که باشتر لوی استا بو خلچی دابین که هر کسی لم پروسه با تایبد لم حلب جارنی امجاری اخیریانا که شیطی و پارتی و ده صلاتی بزود نوکیان لبرچایو خلکا هینده هاتو تخواره و که هیچ باوری چین باونم اوانا جیانی اوان برو هیچ باشی گورانکاری برو باشی بکن بویا نتوانن لپروسه ای که لم گال تجاری امجاری که دوباره با شرعی دانو با روایت دانو با ده صلاتی خوانا خلق و داری سنوقکانی دنگان بکن اما للایکو بویا ایما بشانازی و یکمین کار من که بانگوازی خلق بودن ندانکین اوه که بره لجیر ده صلات و لجیر پیشیتی و پارتی در پیشتره چون اگر خلق بمنمایش یک کمالایتی سنوقکانی دنگدان بسولی بیالتوا شکستی که کمالایتی روبروی اواناکاتوا که ایتر ایما اوتار رگا من پیاندان تنانت با بوشی و کارتونیش پنجموری ایما بکن با پاسایب بور روایتی دان بده صلاتی خودانات دا چور سالی تر اما هنگاوی که بیل پینایوی
بەهێزبوون و هۆشیاربوون و بە ئاگابوونەوەی جەماوەر لە دژی ئەو دەسەڵاتەوە لە دژی هەر جۆرە سیستمێکە ئەوان پیادەی یەکەن و ئەیانەوە لایەنەکانی تریش خەڵکی بڕاپێش بکەن. بەرژەوەندی ئێمە لەوەدایە کە وەکو چۆن لە هەڵبژارنەکانی مانگی پێنجم ساڵی عێراقا بینیمان کەمترین ڕێژەی خەڵک لە عێراقا بەشداریان کرد و بۆ بۆنە هێزە سیاسیەکانی شپرزەکە و تووشی شکستیکردنەوە هەتا ئێستاشی لەگەڵا بێ حکوومەتیان بۆ دروست نەبووە. ئێمەش ئەمانەوێت جەماوەری برین بە جۆری بینینە پای بایکۆتکردن کە یەکێتی و پارتی و هەموو ئەوانی لە فلەکی ئەوە ناسۆڕێنەوە تووشی ئەم شکستە کۆمەڵاتیە بن کە خەڵک بە باڵە ڕەنگە ڕەنگەکانی و ئەوانی نابێت و ناوێ بەشداری لە پرۆسەیەەکە کە ئەوانەیکەن. بۆیە ئێمە کار لە پێناوی ئەوەیەکەین کە دەنگ نەدەر ڕێژەی سەرەکی ئەمجارەی بەناو هەڵبژاردنەکانی کوردستان بێ. بۆ لە ڕاستیە چونکە ئەو قسەیە کە خودی شاسواری شیکە بەدوای ئەوەیە کە ئەڵێ گوایە ئەگەر خەڵک نەچێت سوودمەندی چێتی پارتیە بێ و تەزویرێکی زۆرەکەن تەزویری زۆر پەیوەندی بەوە نییە. بۆخوایان زۆر باشەزانن هەموو لایەنەکان بەتایبێت ئەم دەنگدانی ئەمجارە بە شێوەی وەرەقە و بە شێوەی ئەلکترۆنی نیە، بە شێوەی وەرەقەوە گۆڕینی وەرەقەکان و تەزویرکردنی زۆر زۆر ئاسانترە. ڕێژەی بەشدار بوون کەم بێ یا زۆر بێ ئەوان ئایانەوێ بەو ناوەوە ڕەوایەتی پێ بدەنەوە بۆ پەیوەندی بە ونیە کە خەڵک ئەچێ یا ناچێ. بۆیە ئەم بانگەشەی شاسواری شەچێتە خانەی ڕاپێچکردنی خەڵک بۆ هەمان پرۆسەوە و تەنانەت جۆری کشێلەوە کە خەڵک لە ژیانی ڕۆژانەیە تابیری لیەکە پێوترێت سوالکردن بۆ دەنگ. ئەوی چونکە لە مقابلی واڵە باەشێتی و پارتی سوودمەند نەبن، ئەڵێ داوە لە خەڵکەکەم بە تایبەتی خۆی وتەنیوانی کە بایکۆتەکەم لە دڵێکی سافەوە داوایان لیەکەم تکان لیەکەم بڕۆنە بەردەم سنووقەکانی دەنگان و تۆڵە لەوان بکەنەوە و دەنگ با بزوتنەوەکە ئێمە بن. دەنگدان بە بزوتنەوە جوڵانەوەکەی ئەوان بەقەدەر ئەوە ڕەوایەتی هەیە کە بزوتنەوە گۆڕان لە چەند ساڵی پێشوە کردی و دەرکە بۆ خەڵک ناوە ڕۆکێکی بۆش بوو ئەوەی ئەمانیش لەو باشتر نابێ و بۆ بگرە بە هەمان ڕادا کارتۆ نیەوێ. ئەمە فعلەن ئەو سوالی دەنگەیە کە سوورمانەکە لەسەرەوەی ئێ لەم بانگەوازەش دووبارە دژە بانگشەی ئەوان بۆ هەڵبژاردن بکەینەوە بە خەڵک بڵین ڕۆژی سینۆ ئەبێ ڕۆژێکی تری وتنی نایەکی کۆمەڵایەتی بێ بەدەسەڵاتی ئەمانە و هەموو ئەوانەی لە فەلێکی ئەوانان و خۆیان بە معارەزەی ئەواندا قەڵەمەدەن ئەبێ ڕۆژی بەڕووبەڕووکردنەوەی ئەوان بێ لەگەڵ شکستێکی کۆمەڵایەتی گەورەیە. هەر بژی دەنگی بایکۆت ڕۆژی سینۆ بکەینە ڕۆژی دەنگ نەدانێکی فراوانی کۆمەڵایەتی.